بەردەوامە بین لەگەڵتان خۆشەویستان لەم تەوەرەمانە قسە لەسەر گۆڕانکاریە ژینگەیەکانەکەین بەگشتی بابزانین لە ئێستایا ژینگە چ گۆڕانکاریەکی بەسەرا هاتووە ئەو گۆڕانکاریانەی کە لە ئێستایا لە ژینگەکەمانە هەیە هۆکارەکانی بۆچی ئەگەڕێتەوە هەمویان هۆکاری سروشتین یاخود نەخێر ڕەنگە زۆر کات هۆکارە مرۆیەکانیش هۆکارێک بن بۆ ئەوەی کە ئەم گۆڕانکاریانەی کە لە ئێستایا بەسەر ژینگەیا هاتووە ئەمانەش وەکو هۆکارێکی سەرەکی تەماشا بکرێن. ئەگەر بێت و ئەم گۆڕانکاریانە هەبێت لە ژینگەکەمانا ئاخۆ چ کاریگەریەک و چ مەترسیەک لەسەر ژینگە جێدێڵێت بە گشتی بۆ ئەوەی کە لەسەر ئەم بابەتە بە چڕ و پڕی گفتوگۆ بکەین ئێستا میوانداری بەڕێز مامۆستا سەرخێڵ هاوڕێمان کردووە کە بەڕێزیان مامۆستای زانکۆن. مامۆستا سڵاو لێ بێ و زۆر بەخێر بێی. سڵاو لە ئێوەش. سپاس کاتتان بۆ باش تۆ. زۆر سپاس. مامۆستا دەستپێکی گفتوگۆکانمان با سەرەتا بزانین لە ئێستایا بە شێوازێکی گشتی لە چاو ڕابردووە چ گۆڕانکارییەک بەسەر ژینگەیا هاتووە بە گشتی؟ بەڵێ کاتێک باسی گۆڕانکارییەکان ئەکەین یاخود گۆڕانکاریە ژینگەیەکان ئەکەین ئەبێ بگەڕێینەوە بۆ گۆڕانی کەش و هەوای گۆی زەوی بە شێوەیەکی گشتی واتە climate change. Climate change یاخود گۆڕانی کەش و هەوا هۆکاری زۆرە کە ئەمانەش ڕاستەوخۆ پەیوەندی بە گۆڕانکارە ژینگەیەکان هەیە. یەکێک لە هۆکارەکان over population واتە زیادبوونی ژمارەی دانیشتوان بە خێرایی لەسەر ڕووی زەوی. یەکێکی تر لە هۆکارەکان بریتییە لە پیسبوون، ئایا پیسبوونی هەوایە و پیسبوونی ئاوە یاخود پیسبوونی خاکە. یەکێکی تر لە هۆکارەکان بریتییە لە ناوچوونی دارستانەکان، ئەمیش هۆکارێکی ترە کە ئێستا کێشەی سەرەکی لە هەموو جیهاندا لەناوچوونی دارستانەکانە و سووتاندنی دارستانەکانە. کەواتە بە شێوەیەکی گشتی کۆمەڵێک هۆکار هەیە، کۆمەڵێک فاکتەر هەیە، هەندێکیان کە ئەکرێت سروشتی بن و هەندێک بەشێکی زۆریشیان بریتین لەو هۆکارە مرۆیەکان یاخود دەستکردە مرۆیەکان کە کاریگەری لەسەر ژینگە ئەکات. زۆر باشە. کەواتە بە شێوازێکی گشتی ئەو گۆڕانکاریانەی کە لە ئێستایا بەسەر ژینگەیا هاتووە بە گشتی هیچ کاریگەریەک دواتر جێدێڵێ لەسەر ژینگە؟ بەڵێ ئەگەر بگەڕێینەوە بۆ ڕابردوو و هەروەها ئەوەی کە لە ئێستایا ئەیبینین، بەرزبوونەوەی پلەی گەرمای گۆی زەوی و هەروەها لەناوچوونی ئەو چینە بەرگە هەوایی کە لە دەوری زەویە هەمانە و هەروەها با بڵێین پیسبوونی ڕێژەی هەوا بە شێوەیەکی بەرچاو، توانەوەی شاخە بەستەڵەکیەکان، ئەمانە کۆمەڵێک گۆڕانکاری ژینگەیی خێران کە پەیوەندییەکی ڕاستەوخۆی بە ئیکۆسیستەم هەیە، واتە سیستەمی زیندوو لەگەڵ نازیندووە، کەواتە ئەم سیستەمە بەهۆی گۆڕانکاریە کەشوهەواکان یاخود ژینگەیەکان بەردەوام لە تێکچوونایە کە ئەبێتە هۆکاری ئەوەی کە زیانگەیاندن بە تاکەکان لە داهاتووە یاخود بە شێوەیەکی گشتی لە سەر ڕووی زەوی. زۆر باشە مامۆستا یەکێکی تر لەو گۆڕانکاریانەی کە زۆر قسە و باسی لەسەر ئەکرا ئەویش بارینی بەفرێکی پەمەیی بووە لە ئیتاڵیا بەڵام ڕەنگە زۆر کات خۆی بەفرەکە پەمەیی نەبووبێت کە بۆ نموونە باری بێت چەند نهێنێکی تر لە پشت بارینی ئەو بەفرەوە بووبێت کە دواتر بە شێوازێکی پەمەیی دەری خستبێ بۆیە لەسەر ئەم بابەتە ڕاپۆرتێک ئامادەیە پێکەوە با بزانین نهێنی بارینی بەفرە پەمەیەکەی ئیتاڵیا چی بووە پێکەوە بینەرە بین و دواتر ئەگەڕێینەوە لاتان. گۆڕانی ڕەنگی بەفر لە یەکێک لە چیاکانی ئیتاڵیا لە سپییەوە بۆ ڕەنگی پەمەیی کاڵ زۆر جوان و سەرنجڕاکێشە. ڕەنگە بەشێکیش بە دیاردەیەکی جوانی سروشتی بزانن، بەڵام زانایان بە نیشانەی کۆمەڵێک کێشەی ڕاستەقینەیی ژینگەی دادەنێن. لەو بارەیەوە زانایان دەڵێن کە لەوانەیە ئەو ڕەنگە نیشانەی ئاگرکەوتنەوە بێت لەسەر کێشە ژینگەییەکان. هەرچەندە گۆڕانی ڕەنگی بەفرەکە حاڵەتێکی دەگمەن نییە و بەهۆی جۆرە قەوزەیەکەوە ڕوودەدات کە لە گرینلانددا هەیە، بەڵام ئەگەر ئەو حاڵەتە بە بەردەوامی دووبارە ببێتەوە، لەوانەیە زیان بە سیستەمە ژینگەییەکان بگەیەنێت. لەبەرەوەی بەفر بە شێوەیەکی گشتی زۆرینەی گەرمی خۆر دەداتەوە، بەڵام ئەگەر بڕێکی زۆر قەوزە لەسەری بمێنێتەوە، ئەوا بڕێکی زیاتر گەرمی بە زەوی دەگات، لە ئەنجامیدا زیان بە سیستمی ژینگەیی دەگات و بەفری چیاکان دەتوێنەوە، لە هەمان کاتیشدا زەوی زیاتر گەرم دەبێت. لەو بارەیەشەوە وەزیری توێژینەوەی نەتەوەیی ئیتاڵیا ڕایگەیاند، هەر شتێک بەفر تۆخ بکاتەوە و ڕەنگەکەی بگۆڕێت، دەبێتە هۆی توانەوەی بەفرەکە و زیان بە سیستمی ژینگەیی هەموو زەوی دەگەیەنێت. بەڵێ دەستخۆشی بۆ هاوکارانمان بۆ ئامادەکردنی ئەو ڕاپۆرتە و بەردەوامە بین لە گفتوگۆکانمان مامۆستا وەکو بینەری ڕاپۆرتەکە بووین با بزانین ڕای بەڕێزت چیە لەسەر بارینی ئەو بەفرە پەمەییە لە ئیتاڵیا ئەمە کاریگەری چی بووە لە چیەوە دروست بووە ئەمە؟ بەڵێ کاتێک کە باسی بەفرەکەین بریتیە لە گۆڕانی ئاو لە دۆخی شلی بۆ دۆخی ڕەقی کەواتە گۆڕانکاریەکی بەسەرا هاتووە و ئێمە کاتێک باسی ئاوەکەین ئەزانین بێ ڕەنگە بێ بۆنە بێ تامە و بەفریش بە هەمان شێواز ئەبینین بۆنە نابێت ڕەنگی بە شێوەی سوور و شین و ئەمانە دەرکەوێت کە لەو ڕەنگە جیاوازەی هەمانە. گۆڕانکارە ژینگەیەکان لەوانە پیسبوونی هەوا کاریگەری ڕاستەوخۆی لەسەر گۆڕانی ڕەنگی بەفر هەیە لەوانە بۆ نمونە چەند بەکتریایەک ئەگۆڕێن بە دروستبوونی ئەو قەوزانە لەسەر بەفرەکە کە بۆ نە ڕەنگی سوورە یاخود هەندێک کات پەمەییش دەرەکەوێت بە شێوەیەکی ئاساییە و هەندێک کات ئەبینین ڕەنگی بەفرەکە بەرەو بۆر یاخود ڕەش ئەڕوات کەواتە ئەمانە زیاتر بەهۆی air pollution یاخود گۆڕانکاری لە چینی بەرگەهەوای دەوری زەویە بە شێوەیەکی گشتی. باشە مامۆستا کەمێک قسە لەسەر ئەوە بکەین با بزانین پیسبوونی ئاو لە ئێستایا بە شێوازێکی گشتی لە سەرانسەری جیهانا وەکو یەکێک لە گۆڕانکاریە ژینگەیەکان تەماشا کراوە یاخود دانراوە ئەم بابەتە؟ بەڵێ کێشەیەکی سەرەکی لە هەموو وڵاتان ئێستا بریتیە لە دەستکەوتنی ئاوی شیرن یاخود ڕێگری کردن لە پیسبوونی ئاوی شیرن بە حوکمی ئەوەی کە لەسەر گۆی زەوی ئێمە ڕێژەی کەمتر لە سەدا پێنجمان لە سەتا سێ ببورن ئاوی شیرینمان هەیە کەواتە ئەو ڕێژەیە سەتا پێنجی با بڵێن point پێنجی بەردەستە بۆ ئێمە کەواتە هەر کاتێک ئەم ئاوە چی ئاوی سەر زەوی بێ یاخود ئاوی ژێر زەوی بێ بەرەو پیسبوون بڕوات ئێمە ئەکەوینە ژێر مەترسیەوە مرۆڤەکان لەبەرەوەی تۆ ئاوێک کە بۆ خواردنەوە بشێت بگۆڕێ بۆ ئاوێک کە بۆ خواردنەوە ناشێت کەواتە ئەمە ڕاستەوخۆ پەیوەندی بە ئێمەوە هەیە، پەیوەندی بە زیندەوەران هەیە، کەواتە باڵانسی ئیکۆسیستەم یاخود باڵانسی ژینگەیی تێکئەدا. لەناوچوونی زیندەوەرەکان ڕەنگە ئێمە بە شێوەیەکی سادە تێی بگەین، لەوانە سامانی ماسی، بەڵام پیسبوونی ئاو کە ئەبێتە هۆی لەناوبردنی سامانی ماسی، ڕاستەوخۆ کاریگەری لەسەر ئێمە هەیە، لەوانەیە لە داهاتوو لە هەندێک ناوچەدا ببێتە هۆی لەناوچوونی بوونەوەرانی تر و لەناوچوونی مرۆڤەکانیشی بەدوایە بێت کە ئەمە شتێکی ئاساییە و خاڵێکی تر کە بەڕاستی سەرنجڕاکێشە لەم کاتە پیسبوونی ئاو بە با بڵێین کۆرۆنا یاخود نیشانەی کۆرۆنا یاخود کۆڤید 19 کە لە ئێستا هەیە. واتە کۆرۆنا کاریگەری کردۆتە سەر ئاویش؟ بەڵێ تەبعەن کۆرۆنا دوو کاریگەری هەیە کاریگەرییان positive ە واتە ئەرێنییە کاریگەرییان نەرێنییە کاریگەری ئەرێنەکە ئەوەیە ژینگە بە شێوەیەکی گشتی بەهۆی ئەوەی کە fossil fuel یاخود نەوت و مونتاجاتەکانی کە کەمتر بەکارهێنراوە لەم مودەیە بۆتە هۆی پاکبوونەوەی هەوا بەرگە هەوا بە شێوەیەکی گشتی ئەمە لایەنێکی ئەرێنییە لایەنە نەرێنەکەی ئەوەیە کە ئێمە کەمامە یاخود ئەو دەستکێشەی کە بەکاری هێنین و هەروەها پاشەڕۆی مرۆڤەکان کە ئەوانەی کە هەڵگری ڤایرۆسەکەن ئەڕژێتە کوێوە ئەیبەن لە شوێنێکا بۆ نەفڕێ ئەدرێت ئەسووتێندرێت یاخود تێکەڵ ئەبێت بە ئاوی سەر زەوی یاخود ئاوی ژێر زەوی. ئێستا لە کۆمەڵێک وڵاتان لەوانە ئیتاڵیا، ئیسپانیا، ئەڵمانیا، بەرازیل نیشانەی کۆڤید 19 لە ئاوی ژێر زەویا دۆزراوەتەوە یاخود لە ئاوی پاشەڕۆیا دۆزراوەتەوە بە بە شێوەیەکی گشتی ئەوانەی کە پێوترێت waste water ئەو ئاوەی کە بۆ خواردنەوە ناشێت لە مەعامیلەکان و بەکارهێنانی مرۆڤەوە ئەدۆزرێتەوە. تەبعەن ئەمە بابەتێکی دڵخۆشکەرە بێت لەبەرئەوەی لەوانەیە ئێمە بتوانین بە دوای چیا بڕۆین بە دوای ئەوەیا بڕۆین سەرچاوەی کۆرۆنا لە چیەوە هاتووە بەڵام ئێمە ئەگەر بابەتە ژینگەیەکە باسکەین ئێستا بەرەو ئەوە چێت چۆن ڕێگری لەم ئاوە بکرێت کە تێکەڵ بە ئاوی ژێر زەوی نەبێت پیسبوونی ئاوی ژێر زەویمان بۆ زیاد نەکات ئێستا لە وڵاتە پێشکەوتوەکاندا ئەو هاوڵاتیانەی کە فارمی تایبەتی خۆیانە یاخود ماڵیان لە دەرەوەی شارەکان و بیری تایبەت بە خۆیان هەیە ئیستیمارەیان بۆ کۆمپانیا تایبەتەکان پڕ کردوێتەوە داوا ئەکەن ئایا کۆرۆنا پەیوەندی بە ئاوی ژێر زەوی هەیە ئایا ئەکرێت فەحسمان بۆ بکەن لەم کاتەیات تاقیگەکانتان بەکاربهێنن کەواتە ینی ئەبینین خەڵک ئایدیای بەرەو ئەوە چێت چۆن ڕێگری لە پیسبوونی ئاوی ژێر زەوی بکات ئاوی پاک بەردەوام بەکار باشە خۆ ڤایرۆسی کۆرۆنا لە کوردستانیش بوونی هەیە کەواتە کۆرۆنا کاریگەری کردۆتە سەر ئاوی ژێر زەوی لێرەش؟ ڕاستەخۆ ناتوانین بڵێین ئاوی ژێر زەوی چونکە ئاوی ژێر زەوی لە هەندێک شوێنە connection یاخود پەیوەندی بە ئاوی ژێر زەوی هەیە و هەروەها لە هەندێک شوێنە ئاوی سەر زەوی ڕاستەوخۆ ئەڕوات بە شێوەیەکی ڕاستەوخۆ پەیوەندی بە ئاوی ژێر زەویان نابێت بێگومان ئەوەی کە تا ئێستا هەیە لە ئاوی پاشەڕۆیە بینراوە. نیشانەکانی ڤایرۆسی کۆرۆنا بە شێوەیەکی inactive واتە زۆر چالاک نییە، مەترسی زۆر زۆر بۆ سەر مرۆڤ دروست ناکات بینراوە، بەڵام ئەی ئەگەر کاتێک بۆ نمونە کۆڤید 19 و بەکتریایەکی تر و ڤایرۆسێکی تر strain ەکانیان یاخود ترشە ناوکیەکانیان لە ئاوی پیسبووە یەکیان گرت و ڤایرۆسێکی تریان دروست کرد، گۆڕانکارییەکی تر لە strain ەکانیاندا ڕوویدا، ئەمە مەترسییەکەیە کە ئەکرێت ئاوی باشە ژێر پێش زەوی. وەختە ئەتوانرێت ڕێگری بکرێت بۆ ئەوەی کە ئەو مەترسییە ڕوونەیەت مامۆستا؟ لە وڵاتە پێشکەوتووەکانا ئێستا بەرەو ئەوە ئەڕۆن، ئەبینین لە هەموو ئەو مەسفایانەی یاخود ئەو شوێنانەی کە ئاوی پاشەڕۆی لێ پاکەکەنەوە treatment plant ەکانیان ئەبینین بەردەوام ڕۆژانە sample وەرەگیرێت تێست دەکرێت بزانن نیشانەکانی کۆڤید 19 هەیە یان نا بەڵام لای خۆمان بەداخەوە کە ناتوانرێت ئەو تێستانە بکرێت و بەردەوامیشی پێ بدرێت لەبەر ئێمە ئاوی پاشەڕۆکان ڕاستەوخۆ ئەچێتەوە سەر ڕووبارەکان و ئەچێتەوە سەر دەریاچەکان بۆ نەباسی دەریاچەی دەربەندی خانکین کەواتە لە ئێستا لای خۆمان ئەو تێستە نیە بەڵام ئەکرێ بەڵێ پێشوەختە کە نیشانەی بوونی کۆرۆنای کۆرۆنا یاخود کۆڤید 19 هەبوو ڕێگری لێکرێت ئەم سەرچاوەیە زیاتر پاکژ ئەکرێتەوە و هەروەها بەدوای ئەوە ڕوون ئەم source ە لە چ کۆڵانێک لە چ گەڕەکێک لە چ شارۆچکەیەکە ئەم پیسبوونە هەیە. زۆر باشە مامۆستا قسە لەسەر بابەتێکی تریش بکەین ئەویش لەناوچوون و نەمانی دارستانەکانە بە گشتی کە ڕەنگە ئەمانەش وەکو کێشەیەکی گەورە و زەقی ژینگەیی تەماشا بکرێت ئەم بابەتە چۆن وەکو گۆڕانکاریە ژینگەیەکان قسەی لەسەر کراوە تا ئێستا؟ بەڕاستی یەکێکە لە هەرە فاکتەرە گرینگەکانی گۆڕانکاری climate change یاخود کەش و هەوا. من بەهۆی ئەوەی کە وەرزی هاوینە چین بەرەو وەرزی هاوینە چین هەموو ساڵێک بڕێکی زۆر لە دارستانەکانمان ئەسووتێن و و ئاگر ئەکەوێتەوە بەداخەوە. کۆمەڵێکیان هۆکارەکان مرۆڤن بەڵێ کۆمەڵێکیشیان ئەکرێت ئەو بتڵە پلاستیکی کە فڕێ ئێدەیت ئاوی تێ ئەمێنێتەوە ئەکرێت ببێت بە زەڕەبینێک یاخود ببێت بە هاوێنەیەک، ئەم هاوێنەیە تیشکی خۆر کۆکاتەوە لەو شوێنایە کە ببێتە هۆی ئاگرگرتن یاخود لە ڕێگای شوشەکانەوە ببێتە هۆی ئاگرکردن ئاگرکەوتنەوە. کاتێک دارستانەکان ئەسووتێت بێجگە لەوەی کە بەرگە هەوا یاخود هەوا کە پیسە بێت بە گازی دوانۆکسیدی کاربۆن کە یەکێکە لە پێکهێنەرە ئەساسیەکانی گۆڕانکاری ڕووی گەرمبوونی ڕووی زەوی و هەروەها توانەوەی بەستەڵەکان کە بەهۆی گەرمیەکەوە ڕووئەدات. لەناوچوونی دارستانەکان جگە لە گۆڕانکاری بۆ نە پلەی بەرزبوونەوەی پلەی گەرمی بە بیابانبوونیش زیاد دەکات. کەواتە کە بە بیابانبوون زیادی کرد بۆ نمونە کاتێ باران ئەبارێت چی بێت لافاویش زیا ئەکات. کەواتە بینین زیانەکان زنجیرەییە ئەوە یەک بەدوای یەکە زیانەکانمان بۆ ئێنێت. ئێمە لە کوردستان ئەگەر زیاتر تەرکیز بکەین ئەبینین بۆ نمونە لە سلێمانی شاخی ئەزمەڕ و گۆیژەمان هەیە بڕێکی زۆر لە نەماممان هەیە لەوێ چەندین ساڵە هەندێک کات بەهۆی ئاگرکەوتنەوە لەناوەچن و هەندێک کاتیش خۆشبەختانە ڕێکخراوەکان ئەبینین بەردەوام چالاکی ژینگەیی نەمام ئەنێژن. ئێمە وەکو خۆمان بەڕاستی ئێستا چالاکی ناشتنی ملیۆنێک داربەڕوو لە کوردستان بە ئەنجام ئەگەیەنین لە ماوەی سێ بۆ چوار ساڵە و چەندین نەمامگەمان کردووەتەوە، خۆشبەختانە لە شاری سلێمانیش ئەمساڵ نەمامگەیەک ئەکەینەوە کە لەلایەن ڕێکخراوی هەسارەوە پشتگیری ئەکرێت کە بۆ نمونە ئەو ناوچانەی کە داریان تیاکەم بۆتەوە و کوێتان هەڵبژاردووە تا ئێستا؟ تەبعەن ئەوە بێ حکومەت یاخود لایەنی پەیوەندیدار بۆمان دیاری کات چونکە واتە خۆتان دیاریتان نەکردووە ئەو خۆمان دیاریمان نەکردووە ئەکرێت ئێمە لە ڕێگەی داتای قەمەر سناعیەوە سەیر بکەین بزانین چ ناوچەیەک لە ڕووی بەرز و نزمیەوە لە ڕووی دارستانەکانەوە چ ناوچەیەک باشە ئەکرێت ئێمە ئەو ئەمە هەر بۆ سنووری پارێزگای سلێمانیە یان؟ بۆ هەموو کوردستانە بەڵێ بەڵام لە سنووری پارێزگای سلێمانی لەم ساڵەوە دەست پێکرد لە سنووری پارێزگاکانی تر تەقریبەن ساڵێکە زیاد لە سێ 4000 نەمامی داربەڕوو چندراوە یەکێکی تر لە باشەکانی ئەم هەڵمەتێک کە ئێمە دەستمان پێکردووە ئێمە بەڕۆکە ناهێنین ڕاستەوخۆ بچین چاڵێک هەڵکەنین لە شاخی گۆیژە و بەڕۆکە لەویا بنێژین. باشە. نەمامەکان ساڵێک لای خۆمان بەخێوەکەین لە نەمامگەکانمان. ئەم نەمامە لە کیسی تایبەتی ئەپارێزرێت. کاتێ نەمامەکە گەورە بوو ئەبینین ئینجا ئەگوازرێتەوە بە لە ڕێگەی با بڵێم ئۆتۆمۆبیلەکانەوە ئەگوازرێتەوە باشە بە ئەی هەڵمەتی دواتر خزمەتکردن و ئاودانی ئەو نەمامانە لە ئەستۆی کێیە بێ ئەرکی ئێمە کێیە؟ بەپێی ئەو با بڵێین بەپێی ئەو عەقدەی کردوومانە لەگەڵ وەزارەتی کشتوکاڵە تا ساڵێک بەردەوامی ئەدەین بەوەی کە خزمەت بە ئاودانەکەشیان بکەین یعنی ئاوی نەمامەکانیش بدەین کە ئەمە ئەکرێت بڵێن لە مەترسی لەناوچوون کەمببنەوە خۆی. واتە دوای ئەوەی کە چاندتان ساڵێکیش دوای ئەوە هەر خۆتان خزمەتی ئەکەن؟ ساڵێکیش دوای ئەوە خۆمان خزمەتی ئەکەین. یەکێک لە باشیەکان ئەوەیە کە ئێمە داری بەڕوومان هەڵبژاردووە بۆ کوردستان لەبەرەی یەکەم خۆڕسکە لە کوردستانا، دووەم بۆ ژینگەی ئێرەش زۆر گونجاوە. بۆ ژینگەی ئێرە گونجاوە بەڵێ و هەروەها ڕەگەکەی ئەبینی باڵاکەی لەسەرەوە کەمە بەڵام ڕەگەکەی لە خوارەوە ئەچێتە زۆر ئەچێتە خوارەوە لەم ماوەی پێشوە هەندێک گوێبیستی ئەوە بین کە ئەیانوت بۆ نەزیادکردنی دارستانەکان ئەبێتە هۆی کەمبوونەوەی ئاوی ژێر زەوی بە پێچەوانەوە ئێمە لەو ناوچانەی کە با بڵێن شاخاویەکان یاخود لێژایەکانن ناشتنی نەمامەکان ئەبێتە هۆی کەمبوونەوەی لافاو، ئەبێتە هۆی گلدانەوەی ئاو بۆ ئاوی ژێر زەوی بە شێوەیەکی گشتی کەواتە سوودی زیاترە و ڕێژەیەکی کەمیش لەوانەیە لەو شوێنانەی کە مستەوای ئاوی ژێر زەوی نزیکە لێوەی ڕەگەکەی ئەمەچێتە خوارەوە ڕێژەیەکی کەمە بە بەراورد لەوەی کە سوودەکەی زۆرترە بۆ ژینگە. زۆر زۆر باشە دەستان خۆش بێ بەهیوای زۆر بەردەوامیتان. سوپاس. مامۆستا باسمان لە گۆڕانکاریەکان کرد بە شێوازێکی گشتی بەڵێ. چ گۆڕانکاریەک کراوە بۆ نمونە لە ژینگەیە بە شێوازێکی گشتی ئەو گۆڕانکاریانەی کە تاوەکو ئێستا هەیە مەترسی و کاریگەری نەرێنیان زیاترە لەسەر ژینگە یاخود نا؟ بەڵێ کاریگەری نەرێنیان زیاترە بەڵێ لە بینین کۆمەڵێک species یاخود کۆمەڵێک زیندەوەری بەرەو نەمان چوون ئێستا ئەوە کاریگەری نەرێنیە کە کاتێک ئێمە گەر بەرەو ئاچین کە ئەم زیندەوەرەی کە بەرەو لەناوچوون ئەچێت بۆ نە نمونەیەک یان دوان یا سیان دەست بە زیادبوونی بکەینەوە ئەمە ئێمە کاریگەری ئەرێنی مرۆڤەکان یاخود دەستکردی مرۆڤەکان زیا ئەکەینەوە کاتێک ئەمانەوێت بۆ ئاوی ئاوەڕۆ پاکەینەوە ئەمە کاریگەری ئەرێنی لەسەر ژینگە زیا ئەکەین کاتێ ئەمانەوێت پیسبوونی هەوا کەم کەینەوە لە ڕێگەی بەکارهێنانی کەمتری ئۆتۆمۆبیلەکان لە ناو شارەکانە، ئەمە کاریگەری ئەرێنی زیا ئەکات بۆ سەر ژینگە، بەم شێوەیە بەردەوامی ئەبێت. باشە جگە لەو گۆڕانکاریانەی کە پەیوەندی بە سروشتەوە هەیە و تر سروشت گۆڕانکاریەکان دروست دەکات، بە شێوازێکی گشتی دەستی مرۆیی تا چەندێک هۆکارێکی سەرەکی بووە بۆ شێواندنی ژینگە تاکو ئێستا؟ کەمێک قسەش لەسەر ژینگەی کوردستان بکەین لای خۆمان چۆنە؟ بەڵێ تەبەن گۆڕانکارەکان کە ڕووئەدەن زیاتر بەهۆی مرۆڤەکانەوەیە. ئەبینین زیادبوونی ژمارەی دانیشتوان ئەبێتە هۆی گەورەبوونی شار و شارۆچکەکان بە شێوەیەکی بەرچاو. کاتێک شار و شارۆچکان تۆ بینا ئەکەیت و پێویستت بە ڕێگاوبانە، بڕینی شاخەکانە، بڕینی ناوچەکانە، لەناوچوونی هەندێک لە دارستانەکان و یاخود ئەو نەمامانەی کە هەتە، ئەمە کاریگەری ڕاستەوخۆی لەسەر ژینگە هەیە و هەروەها بەکارهێنانی کارگەکانیش ئەبینین بۆ نمونە کارگەکان هەم لە ڕێگەی ئەو پاشەڕۆیانەی کە هەیانە هەم لە ڕێگەی ئەو دووکەڵ و پاشەڕۆ هەواییانەی کە ئەڕژێتە ناو هەواوە کە گازی قورسیان لەگەڵە یاخود گازی ژەهراویان لەگەڵە کە ئەمەش کاریگەری ڕاستەخۆی لەسەر هەوا ئەبێت. بە شێوەیەکی تر بۆ نمونە سووتانی fossil fuel کە ئەو نەوتی کە دەرهێنێت لە ژێر زەوی ئەمە کاریگەریی زۆر زۆر بەرچاوی هەیە، بۆ نموونە بەکارهێنانی ئۆتۆمبیلەکان، کارگەکان، هەمووی لەسەر ئەمە وەستاوە. کەواتە کەمکردنەوەی ئەم ڕێژەیە بۆ نە بۆ گۆڕانی وزەی هەوا، یانی جێگۆڕکەی پێ بکرێت، لەباتی نەوت بەکارهێنرێت وزەی خۆر بەکاربێنێت، لەباتی نەوت بەکاربێنێت وزەی ئاو بەکاربێنێت، وزەی با بەکاربێنێت. کەواتە گۆڕانی ئەم وزەیە بۆ ئەو وزانەی کە تازە ئەبنەوە، ئەبینین ڕێژەیەکی بەرچاو ئەرێنی کە کاریگەری لەسەر ژینگە کەم باشە ئەکاتەوە. باست لە بۆ نموونە کاریگەری کارگەکان و دووکەڵی کارگەکان کرد لەسەر ژینگە هیچ ڕێگایەکمان هەیە بۆ ئەوەی کە ئەو پاشەڕۆیانەی لە کارگەکانەوە دەرەچێت یاخود ئەو دووکەڵە مەترسیدارانەی کە لە کارگەکانەوە یەتە ژینگەوە ئێمە بتوانین ئەو مەترسیانە کەم بکەینەوە بە تەنها بە زیادکردنی ڕێژەی سەوزایی و ئەم بابەتانەی تر ئەبێتە هۆکارێک بۆ کەمکردنەوەی مەترسییەکان یاخود چ ڕێگایەکی تر هەیە بۆم بابەتە؟ تەنیا ئێمە بیر لە زیادکردنی دارستان بکەینەوە ڕێگر نابێت. ئەم کارگانەی کە دائامەزرێن پێویستە چیان بۆ بکرێت هەڵسەنگاندنی ژینگەیان لە سەرەتاوە بۆ بکرێت. باشە مەبەست لەمە چیە هەڵسەنگاندنی ژینگەیی؟ هەڵسەنگاندنی ژینگەیی کۆمەڵێک با بڵێین تیمە، تیمی ژینگەییە و تیمی جیۆلۆجییە و بەپێی ئەو مەوقعەی کە کارگەکەی تیا دانرێت. بۆی کە بزانن گونجاوە بۆم کارگەیە. بزانن مەوقعەکەی گونجاوە و بزانن لە ڕێگەی لە ڕووی ئاو و هەواوە ئایا ئاوی ژێر زەوی نزیکە، ئاوی سەر زەوی چۆنە لەو ناوچەیە، کەواتە ئەم هەڵسەنگاندنەی بۆ کرێت ئینجا مۆڵەتەکەی پێ دێت. پاشان کە ئەم هەڵسەنگاندنە کرا بیر لەوە ئەکرێتەوە بە چ فلتەرێک ئەتوانرێت ئەم گازانەی کە لەم کارگەیە دەرەچن کەم بکرێتەوە، کەواتە ئەبێ ئەوەش بە دراسەی تایبەتی دابنرێت چ جۆرە فلتەرێک ئەو کارگەیە بەکارئەهێنێت بۆ چ جۆرە گازێکە کە لە ڕێگەی کارگەکەوە دەرێنێت. کەواتە ئەمە ئەبێتە هۆی کەمکردنەوەی زیاتر نەک بۆ ڕێژ بمانەوێت نەمامێک بچێنین بەرامبەر یەک کارگەیەک چونکە نەمامێک بەرامبەر کارگەیەک نییە بەو زۆر شێوازە. ڕاستە. باشە مامۆستا هەستکردن بە بەرپرسیارێتی بەرامبەر بە پاراستنی ژینگە ئەمە تا چەندێک کارێکی لەو شێوازە ئەکات کە ئەو هۆکارانەی کە پەیوەندی بە دەستی مرۆییەوە هەیە و بۆ تێکچوون و تێکدانی ژینگە بتوانێت لەو نێوەندەوە کەمتر بکرێتەوە؟ ئەم بابەتە ئەچێتە چوارچێوەی ڕەوشتی ژینگەییەوە، ڕەوشتی ژینگەییش ئەچێتە چوارچێوەی ڕەوشتی مرۆڤەکانەوە، کەواتە هۆشیاری تاک و هەروەها هۆشیاری کۆمەڵگا و سیستەمە پەروەردەیەکان ئەبێتە هۆی زیادکردنی ڕەوشتی پەروەردەیی و ڕەوشتی ژینگەیی کە ئەمە ئەبێتە هۆی کەمکردنەوەی کاریگەریە نەرێنیەکانی بە شێوەیەکی ڕاستەوخۆ چونکە ئەگەر تاکەکانمان ڕاهێنا لەسەر ئەوەی بتوانرێت لە ماڵەکەی خۆیەوە بۆ نمونە من لە ماڵی خۆمانەوە پلاستیک جیاکەمەوە و ئەوانەی کە بە شێوەی ئەلەمنیۆم جیایانەکەمەوە کەواتە بینین ئەبێت تاکان وا لێ بکەین کە کارئاسانی بۆ ژینگە بکەن بارقورسی لەسەر ژینگە دروست نەکەن ئەمە هەمووی ئەچێتە ڕەوشتی ژینگەییەوە. باشە با ئەم چەند خولەکەی کە ماومانە تەرخانی کەین بە ژینگەی کوردستان. ئێستا ژینگەی کوردستان پێویستی بە چییە بۆ ئەوەی کە ئەگەر بێت و هەر جۆرێک لە مەترسی لەسەر بێ بتوانین مەترسیەکانی کەم بکەینەوە؟ بەڵێ خۆشبەختانە ژینگەی کوردستان بە شێوەیەکی بەرچاو پیس نەبووە یاخود ئەتوانین بڵێین زۆر زۆر پاکترە لە وڵاتانی ناوچەکە و یاخود ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەوە جێی کەواتە خۆشحاڵێ. ئێمە جێی خۆشحاڵیە بەڵێ بەڵام لەگەڵ ئەوەشا نابێت بێخەم بین نابێت هەست بە بەرپرسیارێتی نەکەین لەبەرئەوەی ئێمەش شارەکانمان ڕوو لە گەورە بوونە کارگەکانمان ڕوو لە زیاد بوونە کەواتە ئەبێت لەگەڵ ئەوەشا ڕێگری لە پیسبوونی هەوا و ئاوی ژێر زەوی و و هەروەها خاکەکەشمان بکەین لەوانەیە ئێمە گوێ بەوە نەدەین کە بۆ نمونە بتڵێک ڕۆن کە بڕژێتە سەر خۆڵێک جادەیەک کە ئایا کاریگەری ئەمە ئەچێتە ئاوی ژێر زەوی ئەچێتە ئاوی سەر زەوی ئێمە گوێ بەو شتانە نادەین شتی سادە بەڵام لە ناوەڕۆکە ورد و کاریگەر لەسەر ژینگە بەجێ هەڵێ کوردستان بە شێوەیەکی گشتی زۆر زۆر ژینگەکەمان پاکە هەم لە ڕێی ئاوەوە هەم لە ڕێگەی خاکەوە هەم لە ڕێگەی هەواوە بەڵام ئەبینین زۆرجار کە بۆ نمونە دارستانەکانمان ئاگری تێ بەرەبێت یاخود ئاوی پاشەڕۆکان ئەڕژێنەوە ناو ڕووبارەکان و ئاوە شیرنەکانمان لێ پیسەکەن بە مەوادی قورس ئەمانە جێگەی ئەوەیە کە هەڵوێستەی لەسەر بکرێت و ڕێکاری خێرا بگیرێتە بەر. باشە لە ڕووی جیۆلۆجیەوە بە شێوازێکی گشتی ئاوی ژێر زەوی هەرێمی کوردستان چ مەترسیەکی لەسەرە یاخود هیچ مەترسیەک هەیە لەسەر ئاوی ژێر زەوی لە هەرێمی کوردستانە؟ هەتا ئێستا ناتوانین بڵێین مەترسیەکی زۆرمان لەسەرە، بەڵێ ئاستی ئاوی ژێر زەوی دابەزیوە، ئەو ساڵانەی بەتایبەت کە باران ڕێژەی بارانبارین زۆر زۆر کەمە مەترسیەکەمان زیاتر لەبێ ئاستی ئاو زیاتر دابەزێ، بەڵام نەگەیشتوینە ئەوەی کە خەزانەکانی ژێر زەوینمان بەرەو چی بن بەرەو تەواوبوون بچن یاخود بەرەو لەناوبوون بچن کەواتە ئێمە ئەوەش جێگەی خۆشحاڵی ئاوی شیرینی ژێر زەویمان زۆرە بەڵام ئێمە ناکرێت ئەویش بە هەمان شێواز لە هەموو بیرەکانەوە ئاو دەربهێنرێت چونکە ئاوی سەر زەویمان هەیە بۆ دەست بە سامانی ئاوی ژێر زەوی بەری. باشە لە سەرەتاوە باست لەوە کرد وتت لە هەندێ ناوچەیە یاخود لە هەندێ وڵاتە مەترسی ئەوەیان لەسەرە کە ئەو ئاوە شیرینەی کە بۆ خواردنەوە شێت بەرە بەرە بەرەو کەم بوون بچێت یاخود سامانی ماسی لەناو بچێت لەو نێوەندەیە کە ئاوەکان پیسە بن لە هەرێمی کوردستان ئەم مەترسیانە هەیە؟ تەبەن مەترسی لە هەندێک شوێن ئەبیندرێت بۆ نمونە گەر باسی شاری سلێمانی کەین ئاوی تانجەرۆ ئاوی تانجەرۆ ڕووبارەکە زیندەوەری تایە ئەم زیندەوەرانە هەندێک جار بەهۆی مەوادە قورسەکانەوە بەهۆی ئەوەی کە treatment ی بۆ ناکرێت چارەسەری بۆ ناکرێت ئەبێتە هۆی لەناوچوونی لەو ناوچەیە هەروەها با بڵێین جۆری سەوزەکان لەو ناوچەیە ئەکرێت جارێکی تر مەوادە قورسەکان لە ڕێگەی سەوزەکانەوە ئەگەڕێنەوە ناو سیستەمی خۆراکی ئێمە و هەروەها ئەڕژێتە دەریاچەی دەربەندی خانەوە کە ئەویش ئاوی سەرزەویە باشە سامانی چارەسەر بۆ شیرینە. ئەم مەترسیە چیە مامۆستا بەڕای تۆ چی بکرێت بۆ ئەوەی ئەم مەترسیانە کەمتر بکرێتەوە بە تایبەت لە ناوچەی تانجەرۆ وەکو خۆت باسی لێ ئەکەی؟ تەبعەن ئەبێت یەکەم جار دەست بۆ با بڵێین فاکتەرە گەورەکان یاخود هۆکارە گەورەکان بەریت ئینجا بۆ هۆکارە بچووکان. هۆکارە گەورەکان بۆ نە یەکەم جار ئەبێ بیر لەوە بکرێتە ئەو کارگانە ئەو مەسفایانە ئەوانەی کە لەو ناوچەیە هەیە بە هیچ شێوەیە ئەو ئاوی ئاوەڕۆیە یاخود ئەو پاشەڕۆی هەیە نە ڕاستەوخۆ نەچێتە سەر با بڵێن تانجەرۆ. کەواتە ئەمە step ی یەکەمە. step ی دووەم یاخود هەنگاوی دووەم ئینجا ئەچین بەرەو ماڵەکان ئەچین بەرەو گەڕەکان ئەچین بەرەو تاکان کە ئەبێ ئەوانیش وا لێ بکەین مەوادی کیمیایی نەڕژێتە ناو ئاوی ئاوەڕۆکانەوە کەواتە بپارێزێ بەڵام لەگەڵ ئەوەیا من ئەگەر مەوادێکی کیمیاییم هەیە ئەی چی لێ بکەم چارەسەر چییە کەواتە ئەبێت سیستەمی. recycling یاخود سیستەمی ئەوەی کە یەکە ئیدارەکان شوێنێک دابین بکەن بۆ ئەوەی کە ئەم مەوادانە جارێکی تر معالەجە بکرێت. بە خۆشحاڵیەوە لە سلێمانیا بۆ نمونە ئێستا بینین سیستەمی recycling، کارگە recycling دانراوە کە ئەمە جێگەی خۆشحاڵی و ئەبێتە زیاتر پاککردنەوەی ژینگەی شاری سلێمانی. زۆر باشە دەست خۆش بێ مامۆستا سوپاس بۆ تەواوی زانیاریەکانت ئەگەر لە کۆتاییا شتێکی گرنگ مابێ هەر سەبارەت بە ژینگە و بە مەترسی و کاریگەریەکانی ئەتوانی لە دوا comment ی خۆتا بیڵێی فەرموو. من بە شێوەیەکی گشتی ئەڵێم ئەگەر ئەمانەی خۆمان خۆش بوێت ئەبێ ژینگەکەمان خۆش بوێت ئەگەر بە شێوەیەکی گشتی ڕەوشتی مرۆڤەکان بمانەوێت جوان پیشان بدەین ئەبێ ڕەوشتمان بەرامبەر بە ژینگەیی بە شێوەیەکی بەرچاو جوان بکەین بۆ ئەوەی ژینگە نەبێتە هۆی لەناوچوونی ئێمە و لەناوچوونی تاکەکان و زیان پێگەیاندنمان. زۆر ڕاستە دەستت خۆش بێت دووبارە سوپاس بۆ تەواوی زانیاریەکانت. زۆر سوپاس بۆ ئێوەش.